کردوا بروبری اسرائیل کرکوکی شتاکی دی کردوا لمرو دز بدا بشکنی سشی زوتیاران کراوا بەهۆی ئەو قەیرانە دارایی کە ڕووبەڕووی عێراق بۆتەوە ماوەیەکە پارەی جوتیاران دواکەوتووە. لە ئێستاشدا وەزارەتی دارایی بڕی 40 ملیارد دینار بۆ کەرکووک دابین کردووە. بەڕێوەبەری ساهیلۆی کەرکووکیش تەکیدی کردەوە بڕی 18 ملیارد دینار گەیشتۆتە شارەکە. لەمڕۆوە دەست بە دابەشکردنی چەکی جوتیاران دەکرێت. ئێستا سویلە دابین کراوە بەڕاستی بە بڕی نزیکەی 18 ملیارد لە مەصرفی دەهب و سوود. ئێمە ئیمڕۆکە دەستمان کرد بە دابەشکردنی چەککان بەپێی ئەو پارەی وە مەوجودە لە بانقی دەهب و سوود. ئێمە بە بەردەوامی پەیوەندیشمان هەیە لەگەڵ مەصرفی دەهب و سوود بۆ دابینکردنی ئەو بڕی دیکەی کە ماوەتەوە لە 40 ملیارەکە، و پەیوەندیشمان هەیە لەگەڵ بەغدایە بۆ ئەوەی ئەو پارەی ماوەتەوە لە جوتیارانی کەوا ئەینەن چەکیان هەیە لامان نزیکەی 56 ملیارە ئەوەشمان بۆ دابین بکەن. تەمان پارە دابین ئەکرێت لەلایەن وەزارەتی مالیەی عێراقەوە. ئەوان تەحویلێکەن لەسەر حیسابی وەزارەتی تیجارە. وەزارەتی تیجارەش شارەکان ئەنێرن بۆ ئێمە، ئێمەش لەگەڵ مەصرفەکە بە تەنسیق چەکیان بۆ نێرین و سەرفەکەیە. هیوادارین حکومەتی ناوەند بەڕاستی ساری گەنمیان باش بۆ دابنە ئیمساڵەکە و ئاسانکاریان بۆ بکات لە کردنەوەی سایلۆ لە میزانی ئیستثماری، چکە کەرکووک پێویستی بە کردنەوەی سایلۆیەکە. ئێستا ئەزمەی بودجە هەیە خاصەن لە شاری کەرکووک. ئێمە پێویستە لەگەڵ وەزارەتی بەغدادە تەنسیق بکەین بۆی کردنەوەی سایلۆیەک لە کەرکووک. ئێمە گەنمێکی زۆر ماوەتەوە ناو سایلۆی کەرکووک تا ئێستا نەقڵ نەکراوە بۆ خواروی عێراق لەبەر ڕێی بینی بەغدا و کەرکووک گیراوە. پەیوەندیشمان هەیە لەگەڵیانە، وتمان ئەگەر بکرێ بدرێتە ئاشەکانی پارێزگایەکانی هەرێمی کوردستان بۆ ئەوی سایلۆی کەرکووک بەتاڵکەن بۆی بتوانین ڕێژەیەکی زۆر گەنم وەرگرین ئیمساڵەکە لە جوتیاران. لای خۆیانەوە جوتیارانش خۆشحاڵی خۆیان بە خرجکردنی ئەو بڕەپارەیە دەربڕی و داواشیان کرد پرۆسەی دابەشکردنی چەکەکانیش بە ڕێکوپێکی بەڕێوە بچێت. هەروەک ئاماژەیان بەوەش کرد بەهۆی بارودۆخی ئەمنی عێراقەوە حکومەتی ناوەندی بە پێی پێویست هاوکاری جوتیارانی نەکردووە. ئێمە بەنسبەت جوتیارانەوە زۆر زۆر پارەی جوتیار دواکەوتووە. ئەمە بەنسبەت خۆمەوە، ئەمە بووەتە دەمانگ گەنم تەسویق سایلۆی کەرکووک کردووە، یەک فلسمان وەرنەگرتووە. ئێستا دڵمان خۆشە و خۆشحاڵین ئەڵێن 40 ملیارد دینار هاتووە بۆ جوتیاران. یواخوازین لە بەڕێوەبەری سایلۆی کەرکووکیش چاک بکاو، سەکەکان بەسەر جوتیارانە دابەش بکاو، قەیرانێکی زۆر بەرۆکی جوتیارانی گردووەتەوە. چی لە کێشای کیمیایە، چی لە کێشای دەرڕاسەیە، فەلاح قەرزار بووە، کێشەکانیان زۆر زۆرە. هیوادارم ئەم 40 ملیار هاتووە کێشەکانمان چارەسەر بکرێت و 40 ملیار هاتووە بۆ کەرکووک. هیوادارین ڕێکوپێکی دابەشکەن بەسەر فەلاحە و قەیرانی دارایی بەسەر ئەم کوی ناتووە فەلاح و زۆر وەزعی ناخۆشە فەلاح. ئەمە بیە نێزک دەمانگە تقریبان ئەوها پارەی جوتیار هەر نەدراوە و هینێتر هاتەبەرەوە. کەم و کوڕیەکەمانەوەیە وەکو حکومەتی یارمەتی جوتیار نادات و جوتیار پێویستی بە کیمیا هەیە بە هەموو شتێک. هاوکات بەڕێوەبەری سایلۆی کەرکووک ئاماژەی بۆش کرد بەهۆی قەیرانەکانی عێراقەوە تا وەکو ئێستا بەرووبوو میساڵی ڕابردوو لە سایلۆکاندا ماونەتەوە. بۆیە داوای کرد حکومەتی عێراق کار بۆ وەرگرتنی ئەو بەرەوە لە سایلۆکاندا ماونەتەوە. بەناز سەعید، کەناڵی ئاسمانی، کەرکووک. بەشار عەبدوڕەحمان لە پرسراوی پەیوەندیەکانی کەرکووک یەکێتی نیشتیمانی کوردستان پێشوازی کرد لە وفدی چەند زمانی سەرکردایەتی کەرکووک گەرمیانی پارتی دیموکراتی کوردستان.